إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم. ئێمە وەکو دەزگای نوری حیکمە لقی خەلیفان ئەو دەرس و دراستە ئاینیانەی دە فێری ئەو قوتابیانە دەکەین و کە دایک و بابەکانیان پەرۆشیان بووینە و ناردووتیانە بۆ ئەو دەزگایە و لەبەر فەرامۆشکردنی ئەو دەرس و دراستەکانی قوتابخانەکان، یعنی وەکوبری ئاین فەرامۆش کراوە، بەڵام ئیتر دایک و بابەکان دەتوانن مناڵەکانی خۆیان بنێرن بۆ ئەو شوێنانە بۆ ئەوی دوانەکەون لە ئاینی ئیسلامی و فێری ڕەوشتەکانی ئاینی ئیسلامی و فێری ژیانی پێغەمبەری مەزنمان ببین و پایەکانی ئیسلام و پایەکانی ئیمان و لەبەرکردنی جزوەکان و لەبەرکردنی قورئان و حەدیث و فەرموودەکان ڕەوشتەکانی ئیسلامیمان فێرکردوونە و ئیشاڵە بەردەوامیش دەبین و بۆ ساڵەکانی ئایندە. وەرنا دنیای بیرۆکەکان لە نێو چرای چیرۆکەکان پڕ لە کاری جوانان سیقە و باوەڕ و متمانە فێرمان دەکا کاریشیە و بدوێین بە زمانی پارە چیرۆکی پڕ لە حیکمەت شوکرانە بێن ژێری نیعمەت دەست پاکی لە ئەمانە دوور کەوتنەوە لە خیانە فێڵ ناکردن لە یەکتری لە تەنگانە و ئارامگری ڕازی بوون بە قەدری خودا بەو بەشەی خوا پێمانی دا. بەڵێ ئێمە قۆناغی یەکەممان تەواو کرد و دەستخۆشی مامۆستانی دەزگای نوری حیکمە ئەکەم. ئەوان زیاتر شارەزای ئاین ئیسلامیان کردوون، وەکو زیاتر شارەزا بوون لە ژیاننامەی پێغەمبەرمان صلی الله علیه وسلم و زیاتر پایەکانی ئیسلام بزانین، وامان لێ بکەن کە زیاتر شارەزای دینی ئیسلام بین و لە ڕووی جل و بەرگە و لە ڕووی ڕەفتار و قسەکردن و لە ڕووی هەموو شتێکەوە. زۆر سوپاسی دەزگای نوری حیکمە ئەکەم کە ئێمەیان فێری قورئان و ڕەوشت بەرزی و ئەوانەیان هەموو فێر کردین، شتی زۆر باشیان فێر کردین، سوپاسیان دەکەم. زۆر شتیان فێر کردم لە ئەدەبەکانی ئیسلام و پەیڕەوی ئیسلامی و ئەمن ئەتوانم هەمووش بکەم و بە فێریان کردم. زۆر سوپاسی مامۆستایان بەڕێزانیش دەکەین. نام محەمەد قادرە، قوتابی دەزگای نور حیکمەم لە لق خەلیفان. دەستخۆشی لە هەموو مامۆستایانان دەکەم کە ماوەیەکی درێژیان لەگەڵ ئێمە خیانگەلێک لە ئادابەکان ئیسلام و ئیسلام و ئیمان فێر بوون کە ژیاننامەی پێغەمبەرش بن. دەستخۆشی لە هەموو مامۆستاکانم دەکەم. مامۆستاوە فێربوون کو دەست و نوێژ هەرگرین یان پاک و خاوێن بیت. ئیوە فێرە ئادابی جوان و ڕەوشتی جوانی کردین، فێرە پایەکانی ئیمان و پایەکانی باوەڕ کردین، هەروەها دەستخۆشی لە مامۆستایەکان دەکەم. قۆناغی دووەمیشمان تەواو کرد، ئێستا دەچینە قۆناغی سێیەم کە دەستخۆشیش لە مامۆستایەکان دەکەین کە چەند ئادابێکیشیان فێرکردین کە ئادابەکانیان قورئان خوێندن بوو، پایەکانی ئیسلام و ئیمان بوو، پەیڕەوی مناڵی مسوڵمان بوو. خۆی باشتر دەزانێ چی باشە بۆ بەندەکانی، دادگەری و ئیمان و ئیحسان، بوێری و ڕەوشتی جوان، یەکڕیزی و تەبایی و برایی، دوورکەوتنەوە لە ڕق و جیایی، جێ بگرن لەم چیرۆکانە پڕ لە ڕەوشت و پەند و وانە. وەرنا دنیای بیرۆکەکان لە نێو چرای چیرۆکەکان.